دەستان خۆش. بەخێراتنی کەناڵەکەدان ئەکەین بۆ ئەمڕۆ لەگەڵمان ئامادە بوون. ئێمە خوێندکاری ئامادەی کرمانجی سەر بەم قەزای ئێمە بۆی گرفتی نەبوونی مامۆستاوە ئەمڕۆ کۆبوونێتەوە لە بەردەم پەروەردەدا. پێشتریش چەند جارێکی دیکە هاتینە لە ساڵ پار مانگی حەوتەوە مدیری خوێندنگاکەمان چەند جارێک هاتووە، بەڵام بەداخەوە هیچ گوێیەکیان لێ نەگرتووە. چەند جارێکیش خوێندکارەکانی دیکە هاتینە هیچ گوێیەکیان لێمەش نەگرتووە. هەر بۆیە ئەمڕۆ هاتینە بەردەم پەروەردە، وتمان بە هیچ شێوەیە ناچینەوە ناو هۆڵەکانی خوێندنگا هەتاوەکو مامۆستامان بۆ دابین نەکەن، بە تایبەت مامۆستای بیرکاری. مامۆستای بیرکاریمان نییە، ماقول نییە مانگێک زیاترە براکانی خوێندنگا کراونەتەوە، ئێمە تا ئێستا بیرکاری هیچمان نەخوێناوە، هیچ مامۆستایەکمان نەبووە. دەکەن ئێمە بە هیچ شێوەیە ناچینەوە هۆڵەکانی خوێندن، لەبەرئەوەی ماقول نییە نیوەی وەرز ئەوە خەریکە نیوەی وەرزی خوێندنەکان تەواو دەبێت، ئێمە بیرکاریشمان نەخوێناوە، بە تاکید وەرزی دووەمیش فریا ناکەوین هیچ بخوێنین و مانگی حەوتیش وزاریە، بە هیچ شێوەیە فریا ناکەوین.